سێ دۆستم هەنە هەمی دڵگر بیارەک ئێمە سێ یار دلێ سەیدا چ غەمگینە سەروا کو هەر سێژی گەلەک نازدار و رندن شەو و ڕۆژان شرنگینە لەسەروا دە هەفتێ و شەشاندا بیر و کالم تەنێ من دل چ بەنگینە لەسەروا دخوازم وان بکم هەم بێز بە هەڤرا دلێ غەمگین چ گورگینە لەسەروا سەر و بەژن و مەمکسێو و شەکەرلێو چ ڕوودێمێن پەرەنگینە لەسەروا شەو و ڕۆژان مەخەونینە دنالم گوهێ من تم زرنگینە لەسەروا دو سێوێن سەر کراس هێلدانە بەرژۆر گولی بەردانە شەنگینە لەسەروا ji çavan tîr dibarin rengê baran kevane birû çiyengîne li ser wa ku her sê jî civanê min dixwazin çi reştûzên firingîne li ser wa di bendane hawîr wa ne pêwan tenê zanin çi gurmîne li ser wa me xortanî li ser wa tev bi derda niha seyda ciger xwîne li ser wa